Example ێکمان هەیە، high energy photon، high energy photons. Photon لێرە gamma ray، ئەگەدار بە gamma ray، X-ray، light، هەمووی چیان بریتە لە photons. ئەو جۆری photon ەکەی چیە؟ Photon ەکەی gamma ray. Gamma ray چێن دەرە دەڕوا؟ لە ناو nucleus ی دەڕوا. باشە، لە ناو nucleus ی دەڕوا. لە ئەنجامی چی؟ لە ئەنجامی پرۆتۆن یان نیۆترۆن لە حالەتی de-excite دێتە سەر حالەتی excite یان حالەتی ground state. ئەو وزەی ڕزیان دەبینێ پێی دەوترێ بە شێوەی photons یان پێی دەوترێ gamma ray. کەواتە high energy چییە لێرە؟ Low energy، high energy، high energy. High energy photons، photon ەکە چ جۆرەکە؟ Gamma rays scattered from the electrons initially at rest. ئەلکترۆنەکە سەرەتای باسیە وەربا at rest چی؟ At rest وەکو stationary ە. Stationary یعنی تقریبا جێگیرە. خۆ ئەلکترۆن هەڵبەست پرسیارێکی لێ ڕۆژ، پرسیارەکەی نامعقول نەبوو، زۆر جوانیش گوتی دکتۆر ئەلکترۆن ڕادەوەستی ڕاناوەستی لۆ ئێستا لێرە پێ دەڵێ rest؟ No کاک هەڵبەست، rest ەکە بەنسبەت چیە؟ بەنسبەت ئەو وزەی کە photon ەکە لێ دەدات گەلە گەلە زۆرترە بەنسبەت ئەو ئەلکترۆنەی. ئەو ئەلکترۆن بەش هەر دەجوولێ واستەی جودی، واستەی potential. باشە کاکە، باش. Assume that photons are backscatter. باشە جەماعەت، ئەگەر backscatter بەرێ چیە لێ backscatter؟ بڕوا بێتەوە زاویەکەی دەکاتە چەند؟ Pi 180 پلە دەکات. Backscatter وچی چێ جەماعەت؟ دەزانی کوتان دێتە پێچەوە head of collision. دوو سیارە خوان لێک بدەن، ئەمە لە فیزیکس پێ head of collision. ئەوها لێ بدەن چەندە زاویەکەی بینیان؟ 80 پلەیە. باش، ئێستا زانیمان، ئێستا زاویەکەشمان دیتەوە باسی ئەو کلمەی backscatter. And then ئێستا گوتمان assume that photons are backscattered and their energies are، energy are much larger than the electrons rest mass. Electrons rest mass. کەواتە energy ەکەی E زۆر زۆر گەورەترە لە mc square. باش، دەم سلێ دەکە لە دەرێ calculate the wavelength shift. چما لۆ حساب کە wavelength shift، یعنی delta lambda، یعنی لامدا دەشمان لەس لامدا دەکات h لەسەر m e c یەک ناقص cosine theta. کەما لۆ حساب یان دوو h چما کرد؟ دوێ sine دوو جای theta لەسەر دوو، بەوەش دەبی طبیعیە. کورد پێ باشە، ئەوە حل باشە کاکە. یەکەمیان calculate the wavelength shift، پاشان show that the energy of the scattered photons، show that the energy of the scattered photon is half the rest mass energy of the electron. پیشان بدە show that باقی ئەو scattered photon ە نیوەی وزەی ئەو rest mass ئەلکترۆنەیە. باش، لەوێ بە regardless of the energy of the incident photons. باش، C، calculate the electrons recoil kinetic energy. باش، recoil kinetic energy چییە؟ Recoil دەکات h u minus h u dash. لە chapter ی lecture ی چەندە بوو کە باسمان کرد work function؟ بڕمەکەی kinetic energy دەکاتە h nu minus work function. Work function ەکە لێ دەرێت چ بوو شادی؟ H nu dash، h nu dash. باشە کاکە، کەواتە kinetic energy لە بۆ recoil ەکەش نەفسی چشتە، h nu minus h nu dash. Good. Calculate the electrons recoil kinetic energy if the energy of the incident، لە حالەتی C، if the incident of the photons is. بێنە سەر حالەتی in the case where the photons backscatter. کەواتە pi theta دەکاتە pi، theta دەکاتە pi. ئەوە لەکنە خۆتان ئەوەی چاکە ناشەوە لەبیر بکەن، ئەو theta ئەو ئیزافە دەکەن لەکنە خۆتان محاضرەکەی. پێ نەچێ. ئەوە لەبیر بکەن theta theta دەکاتە pi. ئەگاتان لێ بێ ئەوە چاک کرد، theta دەکاتە pi. ئەو لەکنە خۆتان چایکەن. باشە، that is pi کە هیچ مشکلێ نیە، بەڵام theta دەکاتە pi. ئەی لەبیر. In the case where the photon backscatter، مادەم backscatter بوو theta دەکاتە چی؟ Theta دەکاتە pi. The wavelength shift ئەو هەری دەی lambda dash minus lambda ئاسانە، دەکاتە دوو lambda c. Lambda c دەکاتە چەند؟ دوو point چەند؟ چەند؟ دوو point چەند؟ دەتوانێت بەوەش هەریکەی، sine pi لەسەر دوو دەکاتە سی، قیمەتەکەی دەکاتە 4.86 جاران دەتوانێت میتر لۆ، چونکە lambda quantum ە نەگۆڕە. دەکاتە چی؟ Lambda quantum دەکاتە 2.426. شەو دەکاتە چەند نانۆ؟ چەند نانۆمەتر؟ نانۆ دەکاتە 2426. آفرین، 2426، very good، نانۆمەتر. لێرە ئەوە جەماعە ئەو ثێتای لە بۆ ئێوە بکەن، باشە، ئیزافە بکەن مەگەنا. حالة B، they show that the energy of the scattered photon is half. دەرێ بیسەلمێنە وزەی scattered photon دەکاتە نیوەی چی؟ Half of the rest mass energy of the electrons. بیسەلمێنە دەکاتە وزەی ئەو scattered photon دەکات نیوەی rest mass energy. باش، ئەمە شا دەکەین لێرە. ئەمە معادلەمان هەیە، E دەکاتە چیدایە؟ E dash دەکات hc لەسەر lambda dash. E dash دەکات hc لەسەر lambda dash. hc لەسەر lambda dash ەکەی دەکاتە چی؟ Lambda dash دەکاتە لامدا لۆ. زای کۆیلاتۆنی لێرە. مەشاکە لێرە lambda dash یەکسانە بە چی؟ لێرە lambda dash دەکاتە لامدا کۆ h لەسەر mec. ئەو کە نامانێن ئەمە lambda quantum، ئەوە دەکاتە چی؟ یەکەم cosine 180 دەکاتە چی؟ دەکاتە ناقس، ناقس و ناقس دەکاتە بوچە، یەک کۆی دەکاتە دوو. یان کەواتە ئەوە دەکاتە جارانی دوو دوو. لێرە ئەوەی دانا تەماشا بکە، hc لە جیاتی lambda dash دەکاتە چی؟ Lambda plus دوو h لەسەر mec. باش، چمان کرد لەمەدایە لۆم پێوە دیسان E dash دەکاتە hc لەسەر لامدا کۆ، ئافرین، ئەمە mc ەکەی ئاخری نەبێت، دوو h لەسەر mec. لێرە هەردوولا جارانی mec بکە، mec. باش، E دەکاتە چی dash؟ ئەوە دەکاتە meh c square، meh c square خوارێ، ئەوە دەکاتە lambda mec plus 2h. تەواو، تەواو. لێرە دەکاتە چێگەر h ەکەی هاوبەش وەگرم دەکاتە mec square over دوو زایدن lambda mec over h. Mec over h، okay. سەرێ خوارێ لە c دەدەی، سەرێ خوارێ لە c دەدەی، جاران c لەسەر c ئەوە دەکاتە چی؟ چونکە c لەسەر c دەکات لەگەڵ دەکات mec square over 2 زایدن lambda mec square over h. ئەو equation ی چەندە جەماعەت؟ Equation ی 1.38. Good، تەواو. Mec square over mec square lambda over hc plus 2. کەواتە لێرە ئێمە دەزانین mec square لە خوارێ mec square lambda لەسەر hc. ئەم ئەو شەڕەمان نۆ کرد لامدا لەسەر hc، چونکە دەمانێت ببتە تاقە. تاقە دەکاتە چی جەماعەت؟ ئینێرژی دەکاتە چی؟ دەکاتە h nu. E دەکاتە چی؟ دەکاتە h c لەسەر لامدا. ئەمە لۆیە جارانە c لەسەر c مان کرد تاکو لێرە لامدا لەسەر h c دەربێ. Good. ئەدی ئەگەر یەک لەسەر E دەکاتە چی؟ دەکاتە لامدا لەسەر h c. ئەوەیە ها؟ Lambda over h c دەکاتە چی؟ دەکاتە یەک لەسەر E. کەواتە E dash، E dash دەکاتە چی؟ E dash، E dash دەکاتە m E c square over 2 کۆ m E c square لەسەر لۆ ئەو قیمەتە هەمووی لامدا لەسەر h c دەکات یەک لەسەر E. ئەوە کاکە شاپکەی دەکاتە چی؟ دەکاتە m E c square لەسەر دوو کۆ m E c square over E. لەبەرەوە E دەکات h c لەسەر لامدا، وەروە لامدا لەسەر h c دەکات یەک لەسەر E. Good. کەواتە if the energy is incident photons، ئەگەر ئینێرژیەکە زۆر زۆر E dash، E dash لێرە دەکاتە چی؟ E dash، E dash دەکاتە m E c square over m E c square over E plus 2. باش، لێرە ئەگەر هاتوو m E c square خەتە دوو جار هاوبەش وەگری، E dash m E c square over 2 زۆر تەواوە. لێرە بەس دووی هاوبەش وەگرتێ. Good. لێرە بەس دووی هاوبەش وەگرتیە، لێرە m E c square over، ئەگەر دووی هاوبەش وەگری جەماعەت، ئەوە دەکاتە چی؟ دوو دەکاتە یەک، یان دەکاتە m E c square over دوو E plus یەک. تەواوە. ئەو شەڕی دەزانی لۆ دەکات، ئەوە دەبێتە حالەتی approximation. Approximation چییە؟ ئەگەر قیمەتی incident energy زۆر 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 گەورەتر بی لە تاقەی electrons، دەتوانین لێوێ دەرێت چ بکەن؟ قیمەتی یەکەکەی ئیمە ئێستا پێ دەرێت چۆن ئێستا ئەوە گەیشتین ئەو حالەتی. باش، کەواتە دەکاتە چی؟ ئەوە دەکاتە m E c square over 2. ئەوە بێتە سەرێ، ئەوە توانی یەکەوە نیە بێتە سەرێ، دەبتە چی؟ دەبتە minus، معناها دەکاتە یەک، فەرقی نیە، یەک کۆ m E c square over دوو E plus minus یەک. Good. M E c square لەسەر دوو یەک plus m E c square over دوو E. باش، لێرە ئەگەر هاتوو ئەمە قیمەتی، باش، ئەگەر ئەوە if E زۆر زۆر گەورەتر بی لە m E c square، ئەو قیمەتە یەک کۆ m E c square over دوو E تقریبا approximate equal to یەک minus m E c square over دوو E. معناه equation m E E dash m E c square over 2 1 minus m E c square over چەند؟ 2 E. Very good. جارانیکە دەکاتە چی؟ دەکاتە m E c square over 2 minus m E دووجا c توان چار لەسەر چار E. باش، ئەو قیمەتە زۆر زۆر گەورەترە لەوەیش و دابەشی کەی چی لێ دێ؟ زۆر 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 کەم دەکات. دەتوانێت ئەو قیمەتەی چی دەکەیت؟ ئۆمید کەین یان ignore ی کەین. کەواتە لێرە تقریبا دەکاتە چی؟ تقریبا دەکاتە یەک لەسەر دوو m E c دوجا. ئەوەش داواکراوی پرسیارەکەی دەرێ چی؟ دەرێ بیسەلمێنە incident energy of the incident. Photons is equal to the half of the rest mass of the electron. فعلا دەشکات لە دەکاتە زی جەماعە لێرە نیوەی قیمەتی چەندە؟ mc square. باشە mc square چەندە؟ mc square mec square دەکاتە 9.1 جاران دەتوان ناقسم 31 کیلۆگرام جارانی سێ جاران دەتوانە هەشت باشە مەتر لەسەر چرکە دووزا مەتر لەسەر چرکە دووزا ئەنجامەکەی دەکاتە چی؟ دەکاتە point 511 مەشافە 9.1 جاران دەتوانە 31 بە minus جاران نۆ جاران دەتوان 16 ئەنجامەکەی دەکاتە 8.19 جاران دەتوانە ناقسم چاردە دابەشی 1.6 دەکاتە 5.11 جاران دەتوانە ناقسم چاردە لۆ چونکە ئێمە دەمانێت جووری بکەین ئەلکترۆن ڤۆڵت یەک جوور دەکاتە 1.6 جاران دەتوانە ناقسم 19 ئەلکترۆن ڤۆڵت ئەوجا جارانی دەتوان نۆزدەی دەکەی ئەنجامەکەی دەکاتە چەند؟ 511875 ئەوجا دابەشی چەندی دەکەی؟ دابەشی ملیۆنی دەکەی تاکو ببتە مێگا چونکە یەک مێگا دەکاتە دەتوانە 6 ئەلکترۆن ڤۆڵت دەتوانە شەش ئەنجامەکەی دەکاتە چەند؟ ئەنجامەکەی دەکات چەند؟ دەکات point 511 مێگا. ئەوجا لە کتابەکە نووسرا point 51 بەڵام point 511 لە بەرۆی بە مێگایە قیمە سێ ژمارەی پاشی فارج لە حساب کێنەکەەوە لۆ چونکە کە فی مێگای دەکەی زۆر کاکە مێگا ملیۆنە. ئەمە لە نیوکلێری حتا دەبوو هەتا شەش ژمارە لێ بژمێرە. دکتۆر زۆرە بەخوای دەبوو نە چاوی زۆر نییە چونکە تۆ حسابی خۆت دەکەی ئەتۆ شەش ژمارە حسابی لێ دەکەی بە مێگا یعنی 0.003 دەکاتە چەند؟ دەکاتە 3000 کاکەوە ناکە زۆر دەکات لێ دەنگۆ کاکە شەش فارزە حساب کە بەڵام لێرە کوانتەم زۆر ئیشی بۆ عەدەدەی نییە بەڵام من هەموو زارە ڕەبتی دەکەم بە نیوکلێریەوەی هیچمان پێی دەبی سێ ژمارە حساب کە باش. point 511 مێگا ئەلکترۆن ڤۆڵت لێرە point 500 مێگا ئەلکترۆن ڤۆڵت کەواتە نیو چی کردێ و کابرا؟ نیو دابەشی دوو دەکاتە point 255 لێرە بەس point 25 نووسی. چەند نووسی ئەنجامەکەی؟ point 25 بەڵام بێ سەر واقع ئەوە point 511 یعنی point 255 بەڵام point 25 حساب کردە مشکل. okay ئەوە داواکراوی دووەمیشمان هەرتێ بابێ لەسەر C. C دەرێ چی مامۆستا؟ C calculate the electrons required kinetic energy. Calculate the C the electron kinetic energy if the energy of the incident photons يعني C incident يعني E. H nu okay چەندە H nu؟ 150 مێگا. ئەدی H nu dash چەندە H nu dash ەکە؟ چەند بوو؟ point 25 بە حسابمان کرد. ئەدی نەمان بۆ energy scattered ەکە کە دەکاتە نیوەی ئەو قیمەت حسابانەکە ئەو حسابە دوور درێژە نەبینت کرد. باش تەشا دەکەین kinetic energy if E قال 150 the kinetic energy of the recoiling electrons سوالی لێ دەکەن لۆ recoil لە ناوی چونکە دەگەڕێتەوە لۆ دەگەڕێتەوە دەستەری بڵەشکە دێتەوە can be obtained from the conservation of energy. Kinetic energy of the electron E ناقصە E dash. لەبیرتان لە lecture ی دوو بوو یان یەک بوو دەمانگوت چی؟ Kinetic energy دەکات H nu ناقص work function. هیچ فەرق work function یعنی H nu dash. کەواتە 150 کەم point 25 دەکاتە 145 مێگا.